ئەمە کتێبێکی ترە دەربارەی دیبلۆماسیەت النبی صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام لەو سەردەمەیە چۆن نامەی ناردووە مەسەلەن بۆ ئیمبراتۆرەکان، بۆ مەلیکەکان، بۆ ڕئیسەکان، بۆ ملوک، بۆ پاشاکان. ئەنجا عیلاقەی پێغەمبەر علیه الصلاة والسلام لەگەڵ جوولەکە، لەگەڵ سەرانی مشرکین، چۆنێتی مفاوەزات کردن، چونکە کتێبێکی تریش هەیە المفاوەزات لە ئیسلامە دەربارەی مفاوەزاتی پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەویان باس لە مفاوەزاتەکە کەمە باس لە دیبلۆماسیەتیەکە کە مقارنەیەکە بەم سەردەمە کە چۆن پێغەمبەری خوا علیه الصلاة والسلام لەو سەردەمەیە ئەو قەرارەی داوە کە نێرراوان ناکوژرێن. نێراوێکی فارس هاتووە هی مەسەلەن کیسرا هاتوو بۆ خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم قسەی لەگەڵا کردووە، هەرچی شتێکی وتبێ هەر ڕێی نەداوە کەس بیکوژ. نێراوی هیچ شوێن ئەگەرچی نێراوی پێغەمبەر علیه الصلاة والسلام کە چووە بۆ لای کیسرا مەسەلەن کوشتویان. باز لە هەندێک دیبلۆماسیەتی پێغەمبەرەکە علیه الصلاة والسلام شتێکی طبعا کتێبێکی غایە دەرەجە ئەمیش نایابە بەو ئوسلوبانە باسی ئەکاتەوە، یعنی یەکێ لە سیما و صفەتی پێغەمبەر علیه الصلاة والسلام باسەکە لە ڕووی دیبلۆماسیەتەوە چۆن بووە، باس لەوە کاتەوە کە چۆن منازعاتی دەولی، یعنی چۆن ناکۆکیە نێودەوڵەتەکان توانیوتی قسەی تیا بکە لە باسی لەشکر و لە باسی ئەو جۆرەشتانە.